بۆی ئەم ڤیددیوێدانم لەبەر ئەوەی ئیتر کۆمەڵی کەس یاخود کۆمەڵی پێج هەیە، بەس لەبەر خاطر ئەوەی من بەخراپ دەرخان، بەس بۆ خاطر لایک و کۆمنت و فۆلۆ واز بێنن لە خراپکردنی مرۆڤ. ئۆکەی، نە من، نە ئێوە، نە حەدی کەس هەیە باسی دیم بکە. ئەمە سەرەتا و پێش هەموو شتێکێ. ئۆکەی، هیچ کات لەبیر ناکەم کە خۆش موسڵمانم، ئێوەش موسڵمانن. ئۆکەی، ئەگەر بچن چۆن چوون بە دوای ڤیددیو و ڤیددیو گەڕان مۆنتاژتان کردووە داتان ناوە بە دڵی خۆتان مۆنتاژتان کردووە شتەکان بۆ ئەوەی تەنها تەنها مۆزوعەکە بە جۆرەی ئەوەی ئێوە ئەتانەوەی ڕێکی خەن. ئۆکەی، بۆ خاوەن پێیجەکان هەنێ لە پێیجەکان کەوایان کردووە. ئۆکەی، سەد ڤیددیۆی ترشم هەیە نۆژەکەم، خێرەکەم، قسەی باشە. 9 ساڵە زیاترە لە میدیا تا ئێستا بە بچووکترین شێواز نەدڵی کەسم شکا، نەباسی سیاسەتم کرد، نەباسی دینم کرد، نەباسی کەسم کرد، نە تەداخلی ئیش و کەسم کرد. تەنها پشتگیری خەڵکم کردووە، پشتگیری مرۆڤەکانم کردووە، پشتگیری خانمان و ئەو کەسانە و ئەو کوڕانە و ئەوانەی کە لە ماڵ ئیشی کاری دەستیانە کرد. یەکێکم لەو کەسانە چوومە بازاری لەنگا، ئێستا شوام ئەچوم عربانەکانم تەسویرە کرد. ئەمەت بە هەموو خەڵک بچم بکڕن، وابزام لەبەر من پێ وترە لەنگە مۆڵ ئیتر. ئەوەنە بە دڵەوە باسمان کرد لەسەر شاشە و هەموو جێ. من کە باسی ئەو بابەتەم کرد، هیچ کات دژی قوربانی نەبوومە، چکە منش ئەزانم ئەوە فەرزە. ئۆکەی، چکە منش خۆم وابزام 20 جار قورئانم ختم کردەوە، باش ئەزانم چی نووسراو لە ناوی ئامەنتو بیللە. دژی ئەوە نیم، من من وەکو مرۆڤێکی تەبیعی و هەر مرۆڤێک کە خۆی بکاتە جێ من لە پێش چاوم بینیم ئەو ئاژەڵە بە 6 کەسەوە، چکە ڤیددیۆکە براوە، هەمووی دانەنراوە، 6 کەس ئەشکەنجەیان پێ ئەکرد. من دژی ئەوە بووم، بڕۆ سەری ببرا قوربانی خۆت بکە و خوا قبوڵی کە، ئەوە خێرە لەگەڵ ئەوەیەم. ئۆکەی، من لەگەڵ ئەوە نیم، تۆ هەر سەریە بڕی، هەرێکی تە قوربانی بۆ ئەشکەنجەیە دەی. چکە من خۆشم، عایلەشم سەتان جار هەموو عایلەم قوربانیمان کردووە لە جەژنی قوربانە و چاڕێ ئەو جەژناکەین تا قوربانی بکەم، بەڵام تۆ هەر سەری ئەبڕی، وانییە؟ بۆیە یانی من لەگەڵ ئەوە بووم، پێویست ناکە تۆ پێش ئەوەی ئەو ئاژەڵە سەر ببری ئەشکەنجەی بدەیت، زۆر ئاسایی ئەچی ئەیکڕیت و ئەیهێنی، وابزانم چەند ڕێگایەکی خۆی هەیە فەرزەن دەبێ بکرێ بۆ ئەوەی سەری ببری، نەک ئەشکەنجەی بدری. من لەگەڵ ئەوە دابووم، بەڵام لەبەر ئەوەی وسکت بووم، وەڵامی کەسم نەدا، حەزم نەکرد مەوزوع گەرم کەم بۆ هەنێ کەس و بەس بینم نا هەر قسەی ناشرین و نەشیاو و جوێن و بەدڵی خۆیان مۆنتاژیان کرد. من لەوەتی هەم ئەڵێم سەر و پێیە خۆم، لەوەتی هەم ئەڵێم حەزم لە سەر و پێیە. قابیلە، قابیلە، من نەزانم گۆشتم نەخواردووە یا سەر و پێم نەخواردووە. من لەو پێم ناخۆش بوو، چکە دڵنیێم هەر مرۆڤێک لە جێ من بووایە ئەو ئەشکەنجەیە ببینی باە لە دڵی جانیە کرد، ئەیوت خۆڵکە ئەشکەنجەیان نادا. من لەگەڵ ئەوە نیم سەری مەبرم، بەڵام بۆ ئەشکەنجە نەدرێ. ئێستاش ئەڵەم ئەشکەنجەی ئافرەت نەدرێ، ئەشکەنجەی ئاژەڵ نەدرێ. کەس ئەتوانێ قوربانی خۆی بکا، سەتانەوەتمان گۆشت شەخۆین، مرشک شەخۆین، هەیە نایخوا. ئۆکەی، ئەوە بابەتی من بوو کە بە ڕێگایەکی زۆر هەڵە بردیان، و ئەوەی من ئەناسێ ئەوەی ساڵانێک کە متابعەمەکە باش ئەزانی کە من کەسێکی وانیم کە قسە لەسەر دیم بکەم. هەمووتان باش ئەو شتە ئەزانن، چکە کۆتا کەسم باسی ئەو شتە بکەم. ئنجاوەرە زدی دین بووم، بۆ من کێم تا زدی دین بووم ئەسنا؟ بۆ دیارە دینی خۆم موسڵمانیە تا زدی بۆسم؟ ئەوە نە حەدی منە نە حەدی ئێوەیە ئەو شتە بکرێ. بە نزمەتی ئەوانەی 4 ڕۆژە جنێوم پێدەن، قسەی زۆر ناشین بە خۆم و خانەوادەم و منداڵم ئەکەن، هەنێ قساکەن کە یعنی نازانم ناوترێ، حەزم لێیە خوشکی من برای من ئێوەش ئەوە بزانن. ئەگەر ئێوەش خۆتان بە موسڵمان ئەزانن، ئەوەش قسەکردن و تەربێت و هیچ کات موسڵمانی ناڵێ بورە قسە لەسەر شەرەفی ئافرەتێ بکە، بڕۆ جنێو بۆ ئافرەتە بدا، بڕۆ باسی ئەخلاقی بە خراپە بکە و بوختانی پێ بکە، ئەوەش موسڵمانی نیە. ئەگەر ئێوە من بە خراپە بینی لەبەر شتێک کە نییە،
اوكي كنا كراو ايوه بحالة اللي تيجيشتو من اجري ويا ياخد من بحالة تعبيرم كربي والله معناه ايوه ناجاني ايوه بجني واوشتانا بس مسلمانيتي بكم شكا اگر بجدي لا قرآن ومسلمانيتي تيجان ايوه جنيو تان بمن ناده ايوه شخصة لسا شرف واخلاق ومال ومضالي من ناكر شكا مسلمانيش بو جورانيا.